جلی کوردی، ناسنامەی نەتەوەیی و کەلتووری کورد. جلی کوردی، جلوبەرگی فەرمی و نیشتیمانی تایبەت بە نەتەوەی کوردە و بەشێکە لە کلتور و ناسنامەی کوردی. جلی کوردی لە ڕووی شێواز و پۆشینەوە لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی دیکەی کوردستان جیاوازە، سەرەڕای ئەو گۆڕانکاریانی بەسەریدا هاتووە، بەڵام مۆرکی نەتەوەی پاراستووە و توانیویەتی تا ئەمڕۆ بە زیندوویی بمێنێتەوە. جلوبەرگی کوردی ژنان و پیاوان جیاوازییان زۆرە، هاوکات هەریەکەیان چەند جۆر و مۆدێلێکیان هەیە. زۆربەی خەڵک لە بۆنە و ئاهەنگەکان جلی کوردی دەپۆشن، بە تایبەت لە بەهاردا. لە هەرێمی کوردستان ڕۆژی دە ی ئازار تایبەت کراوە بە پۆشینی جلوبەرگی کوردی. مەبەست لە دیاریکردنی ئەم ڕۆژە پاراستنی ئەو کەلتورە و زیاتر هاندانی کوردانە بۆ پۆشینی ئەو جۆرە جلوبەرگە. جۆر و پارچەکانی جلی کوردی، جلی پیاوان، کەوا و پانتۆڵ، لە جیاتی چاکەت و پانتۆڵی ئاسایی لەبەر دەکرێت، بەڵام شێوازی دوورینی جیایە. ڕەنگ و چۆغە، باوترین جلوبەرگە و بۆ زۆرینەی بۆنەکان دەبێت. شاڵ و شەپک، قوماشێکە بە ڕەنگی خورمایی یان ڕەنگی دیکە. بەری قوماشەکە تەسکە و زۆر گرانە و ڕەنگ و چۆخەی لێ دروست دەکرێت. مراد خانی، شێوازەکەی بەو جۆرەیە کە یەخەی کراوەیە و لە چەشنی یەخەی چۆخەدایە و کراسی لەگەڵدا لەبەر دەکرێت. ستار خانی، نزیکە لە مراد خانیەکە، دوو ڕیز قۆپچەی پێوەیە. لە کاتی زستاندا قۆپچەکان دادەخرێن و لە کاتی هاویناندا دەکرێتەوە. کەتافی، بەشی سەرەوەی بە قۆپچە یان زنجیر دادەخرێت و پێویستی بە کراس نییە. پێویستی و پۆشاکەکانی دیکەی ئەو قات و جلوبەرگانە پێکدێن لە کراس، کڵاو، جامانە، مشکی، فەقیانە، پشتێن، کڵاش، هێلەک، فەرەنجی، کوڵەباڵ، پوزەوانە، خەنجەر و تەسبیح. جلی ژنان. کراس. کراسی ژنانی کوردی بە دوورینێکی سادە کە درێژە و تەواوی جەستەی دەگرێتەوە و دامێنی فراوانە و دەگاتە سەر قاچەکان و دایان دەپۆشێت جیا دەکرێتەوە. بە شێوەی ئاسایی لە قوماشی زۆر جوان و پوخت و ڕازاوە دروستی دەکەن. کەوا. باڵاپۆشێکی درێژە و بە شێوەیەکی ئاسایی لە قوماشی جوان و ئەستوور دەدووردرێت. پێویستی و پۆشاکەکانی دیکەی ئەو جلوبەرگە پێکدێن لە، هێلەک، سەڵتە، ژێرکراس، ئاوەڵکراس، چەفتە، کۆڵوانە، پشتێن، هەوری، سەروبەست، کڵاوی چنراو و ڕازێنراو، گۆبەرۆک و گوڵنکە.